چونکە گەورەیی پەروەردگار ئەوەیە. بۆیە شوێنکەوتووی. ژیان عادی. شنۆ محەمەد. بە ناوی خوای گەورە و مێهرەبان. دیارە ئەمڕۆ ئێمە بە ئامانجی لە نزیکەوە ئاگاداربوون لە کاروباری ئەنجومەنەکانی سنووری مەڵبەندی سۆران سەردانی ئەنجومەنی خوشکانمان کرد لە مەڵبەندی سۆران، لە نزیکەوە لەگەڵ ئەو خوشکانە تاوتوێی ئیش و کارەکانمان کرد، بە تایبەت لەم قۆناغە نوێیەی کار و کاروانی کار و خەبات و کاروانی ئیسلامی، پاشان لەگەڵ ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی دیسان لەگەڵ خوشکانیانە کۆبینەوە و لە کۆڕێکدا باس لە گرنگی و ڕۆڵی پێگەی ژنمان کرد لە کاری بانگەوازی ئیسلامیدا هەر لە سەرەتاوە بەپێی ئەو ئایەتانەی کە خوای پەروەردگار ئاماژەی پێدەکات بە ئەرک و بەرپرسیارێتی ئافرەت لە ئیسلامدا و لە خێزاندا و پاشان لە کۆمەڵگەدا و زۆر خۆشحاڵ بووین کاتێک بە بینیمان خوشکانمان بە گوڕوتینێکی زۆرەوە ماندوو دەبن، کار و چالاکی دەکەن بۆ خزمەتی ئایینی پیرۆزی ئیسلام و بەرەو پێش چوونی ئیسلام لە دەڤەرەکە و لە لایەکی تریشەوە بەشداری کۆمەڵێک دایک لەگەڵ دایکی بەتەمەن لەگەڵ ئەو ئافرەتانە ئەوە جێگەی دڵخۆشییەکی زیاتری ئێمە بوو کە ئەمە نیشانەی ئەوەیە کە دایکان بەڕاستی ماندوونەناسانە پشتیوانی ئافرەتان و ئەنجومەنەکانی ئێمە دەکەن بۆ ئەوەی زیاتر بتوانن خزمەت بکەن و بەرەو پێش بچن. و لە مەراسیمەکەشدا دیارە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستان کۆمەڵێ دیاریان ئامادە کردووە بۆ ئەو خوشکانەی کە ئیش دەکەن ماندوو دەبن کە ئەمەش جێی دەستخۆشیەکی زیاترە بۆ ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کە نیشانەی خەمخۆری و دڵسۆزیانە بۆ ئەو کاروان و خەباتە ئیسلامیە.